پێمان بڵێ لەناو ئەو هەموو میوەگرانەدا هەرزانتری میوە چییە و نرخەکەی چەندە لە گومرک؟ ئەژینەم کاتێک تۆ بینەرانی کوردستان 24ش باش من ئێستا لە ئەلوێ سەوزۆم گوێ شاری هەولێرم. ئەو پرسیارانە کە تۆ باست کرد من ئەمێ زانیاری زیاتر لە سەرۆکی ئەنجومەنی ئەلوێ هەولێر وەربگرم. ئەم کاتت باش پاراست ئەمێ بزانم لە ئێستادا هەرزانترین میوە لە ئەلوێ لە شاری هەولێر چ میوەیەکە؟ بە هۆکارەکەشی چییە؟ بەخێر بێن سەرچاوەکانم. هەرزانترین میوە ئێستا لالنجیە، لالنجی تورکی هەرزانترینیان، چیرۆ لە 250 تا 300 دینارە لە ئەلوە. هەرەکەی چیە؟ بۆچی گرانە لە دوای لالنگی؟ چ میوایەکی تر هەرزانە لە ناو سەوزەکانە؟ چ سەوزەیەک هەرزانە؟ بڵێ، هۆکارەکەی بە نسبە لالنجی لە تورکیا ئەوە گەلێک زۆرە، یعنی ڕادەبەدەر زۆر دێ لە بۆ لای ئێمە و لەوێش سارەکانی نرخەکانی هەرزانە، لەبەرەوە هەرزانەکەوێ و لێرکوانش بە هەرزانە فرۆشێ. هەرزانترین سەوزەشمان هەیە پیازی خۆماڵیە. پیازی خۆماڵی چیرۆی بە 100 دینار، بە 150 دیناریە، لەبەرەوەی ناڕوا بۆ هیچ شوێنێک. دوێنێ باریان کردووە بۆ بەغدایە، باریان کردێ لە سەیتەرەی لێرکوانە گومرجیانداناوە لە پردێ، لەوێ گەڕاندیتیانەوە گوتیانەوە پیازە ئێرانیە. کەچی پیازەکەشی خۆمانە، ئێرانیش نییە. گۆژ ئەبینجە لە ناو بازارەکانە ئاژی نەگەراو کارم یارمەتی دەربێ ئەم گۆژە بەرهەمی خۆمانە ئایا لە خود دەوڵاتەکانی دیکەوە دێ؟ نەخێرەوە، بەرهەمی ئێرانیە، بەرهەمی خۆمان کەمە هەتا ئێستا. لەبەرەوەی خۆمان هەتا بارانی لێنەدا پێیان نابێ، یعنی ئێستا تۆزێکی ماوە، ئەوە هەموو لە ئێرانەوە بۆمان دێستا. کیلۆک بە چەندی ئەم گۆژانە؟ ئەوە نەوعیەتیە، باشەکەی بە 3500 دینار، 3000 دینار، نەوعی خراپەکەش هەتا 2000 دینار هەیە. زیاتر لە چ شارهایەکی ئێرانەوە بۆمان دێ؟ ئایا هیچ گومرکی لەسەری هەیە یاخود نا؟ نەخێر، گومرجی نیە، هەموو لە شارە کوردیەکانەوە دێ، لە مەنطقە کوردستانیەکانی ڕۆژ هەڵاتەوە دێ. بەڵێ، ماوەیەکانی ڕابردوو نرخی تەماتە زۆر زۆر گران بوو. ئێستا نرخی تەماتە چۆنە لە بازارەکانە؟ ئێستا تقریبان 140-150 دابەزیوە، نیوە نیو دابەزیوە. یعنی هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئێستا لە سووریا و لە تورکیاوە باش بە زۆری بۆمان دێ. نرخەکەی چەندە ئێستا تەماتە بازارە؟ ئێستا لە 600 دینارەوە هەیتمان هەتا 900 دینار، یعنی 1000 دینار کەمتر، هەمووی لە خوار هەزارەکە کە جاری تر هاتم لێرە بە 2000-1500 دینار بوو، یعنی زۆر فەرقی کردووە. بەلاژێرەکو گوێت لێبوو تەماتەش نرخی هەرزان بۆ 1000 تنش میوەی لێرە لالنگیە. گۆژیش کە ئێستا ناو بازارەکانە هی ئێرانە. من لێرەدا چەند شۆفێرێکی لۆری هەیە کە ڕۆژانە میوە بۆ ئەلوێ هەولێر دەهێنن. چەند گرفتێکیان هەیە، ئەمێ باسی گرفتەکانیان بکەن. دەچمە لایەنم کاتتان باش. ئێ وەکو شۆفێر لۆریەکان کە هەفتانە چەند جار سەردانی ئەلوێ ئێراکەن و میوە سەوزە هێن، چ گرفتێکتان هەیە لە کاتی هاوردەکردنی ئەم سەوزە میوانە بۆ ناو هەولێر؟ ئەم کاتی خۆتان باش. داوا لە کەناڵەکەتانەکەین ئەمەمان بۆ بگێنە حکومەتی هەرێم، ئێمە کە لە سنووری باشماغ کە باربار ئەکەین یین بەرە و هەولێر، ئەو ڕۆژێ کە باری هەولێر بارەکەن ساحەتمان نییە لە حیبەتیەوەی کە سەعات 12 پێش موعیدی 12 ئێمە بێ بگەینە ناو سەیتەرەکە دێگەڵە. ئەگەنا پێش موعیدی 12 لە 12:05 دقا داخل بیت، میوە پێبێ، حەچی پێبێ، ئەڵە لا دەڕیزەوە بۆ سەبۆ بانی سەعات 7:30 حەوت ئەکرێتەوە، بە حساب حەوت ئەکرێتەوە، 7:30 ژێکەنەوە قەتارە بەسێ هەتاکو ناو دێکە. ئەم هەموو سیارە ئەوەسێ کاکە من دوێنێ کە باری ناوخۆم بار کردووە، باری ناوخۆیم بار کردووە، پەتاتەم بار کردووە، چوومەتە سەیتەرەکە سەعات 1 بووە، وتوومە کاکە من بەس وشکەم پێیە، ئی پەتاتەم پێیە، ئا هەور و بارانە تەر ئەبێ ئیزدم بەبا بڕۆم. ئەگە تەر بێم بارە باری مەحەلیە، باری ناوخۆیە، باری حدود نییە، ئەگە تەر بێ بێ بە زەرەر، وتی مەلە بکە لە ناو بۆ دیەکەتا ئیزدت نادەم. داواکارزانێ وەکو شۆفێر لۆریەکان کە میوە سەوزانە هێن و زیانێکی زۆرتان بەرەکەوێ لە کاتی هاوردەکەن دەبەرەوە کە ناڵن لە دوای 12 شەو بێتە شاری هەولێر، چییە چ داواکارێکتانێ؟ لێرەوە داوا لە حکومەتی هەرێمەکەی ئەگەر یارمەتیمان با قسە بکە لەگەڵ سەیتەرەکانە، ئێمە وەکو سایق شۆفێرانی سەیارەی گەورە داوا لە حکومەتی هەرێمەکەین، هاوزوانی خۆیانین، کوردین، ئێمە تەڕەمان پێیە کە ڕامان نەگرن، چونکە ئەم تەڕە ئەبێ بە زەرەر بۆ خاوەنبار. ئێمە ساتێ بۆ نمونە کە باری ئەلوێ بارەکەن کاک ڕاد 7 تەلەفۆن 8 تەلەفۆنەکە لە کاکە بۆ نەگەشتی، بڕوان پێکە لە ڕێگا وا لێ دەخوڕین، وا لێ دەخوڕین، دەست ئەدەین بەلای ساری بچووکیشە. دەست خۆش سپاس. بەڵێ ئەژی، لەمە دوایین زانیارەکان بوو لە ئەلوێ هەولێر. ئەمش گرفتی ئەم شۆفێر لۆریانە بوو کە لە سەیتەرەی دێگەڵەوە ڕۆژانە دێنە شاری هەولێر و تووشی گرفتە بن بەهۆی ئەوەی کە لەسەر سەیتەرەکەیان هێڵنە و میوەکانیان تێک دەچن یاڵەن دوای سەعاتی 12 شەو بنە ناو شاری هەولێر. هاوکارم دەنە فەریقی لە گومرگی سەرەکی شاری هەولێر و لەگەڵ مامی سپاس بۆ تۆ بۆ میوانەکانت.